بەخێر بێن. من وەک خاوەن کارێک کاری خواردنەکەم، هەموو کاتێ گرنگیم بە شتە قەدیمی و کلتوریەکان داوە. دانولە یەکێکە لەو خواردنە سەرەکیانەی کورد کە چەند ساڵێ پێش ئێستا کاڵ بۆتەوە. ئەو شتە کەم تا زۆر هەیە، بەڵام تا ڕادەیەکی زۆر کاڵ بۆتەوە. دانولە ئەکرێت بە ساوەر، یعنی مەرحەلەی کوڵانێتی پێش بوون بە بیهاڕیت و بیبەی بۆ ئاش، بیهاڕیت و بیکەی بە ساوەر. بەم شێوازە دروست ئەکرا. هەر ماڵێ ئەو بەتەمای ساوەر بووە، ئەم مەنجەڵی گەورەیان دائەنا لەسەر ئاگری دار، ئەیان کوڵان و دوای ئەوە بۆ ئەوەی بەرەکەت و داهاتێکی باش، ینی من لە نەنکی خۆمەوە ئەمەم بیستووە، ئەیوە ئەمان بە شێوانێ بە دراوسەکانمانە، لەبەر ئەوەی بەرەکەت کەوێتە ناو ڕزقەکەوانێ و بەشەی زۆرتر کات، وەکو خێرێکیش بۆ لە ناو خۆیانە کردویانە. شێوازی دروستکردنەکەی ئاسانە؟ چەندێک کاتی پێویستە؟ وڵی شتێکی زۆر ئاسانە، تەنها ئەی بژێریت، یعنی هەندێ گیا و هینکە وەختی خۆی بە گەنمەکەوە، ئەو پوشوینەی بە گەنمەکەوەیە وشکە بێتەوانێ، تەنها ئەوانە لا ئەبەیت، ئیتر ئەیکەی سەر ئاگرێکی هێواش، بە ئاگرێکی هێواش بۆ ماوەی سعاتێک، سعاتێکی تەواویش نابا کوڵێت. کێوە فێری دروستکردنەکەی بووی؟ لە دایە خانمەوە، لە دایە گەورەمەوە فێر بووم. تا چەند تام و چێژەکەی وەگەو دەرچووە؟ وەڵی پێم ئەڵێن خواردنەکانە نزیکە لەوەوانێ، تام و چێژی تایبەتی خۆشی هەیە. ئەگە بینە سەر کفتەکە، شێوازی دروستکردنی کفتەکە چۆنە؟ چی تیا بەکارهێناوەکو جیاواز؟ کفتەی عام، کفتەی سلێمانی جنینە، یعنی قیمە نییە. ئێمە ئەگەر باس ئەسڵی کفتە باسکەین، کفتەی سلێمانی گۆشتە ورد کراوە بەدەست، بەڵام ئێستا لە ئێمە زۆرترینی قیمە بەکار ئەهێنین، بۆ ئاسانکاری خۆمان قیمە بەکارێنین، ئەگینا خۆی لە ڕاستیە گۆشتەوە ئەجنرێت. لە هیچ، یعنی ئەوەی من بینی بێتم لە قەدیمیەکانی خۆمان، تەنها بەهاراتیشا گرنگیان تەنها بە زیرە داوە بۆ ناوی، هیچی کەیان تێ نەکردو لەگەڵ گوێز و کشمیش و بایەم. کامیان زیاتر خواسی لەسەر دانولەکە یاخود کفتەکە؟ ئەوە یادگاریان هەیە لەگەڵی، یان قاپێکە بن بۆ یادگاری، یادگاری کۆنیان هەیە بۆ ئەوە بە زیاتر. کفتەکەش عام خواردنێکی عامە، حەزی پێیە، یعنی زۆر کەس هەیە ئەڵێ لە دەستم دەرناچێ شتێ لەو بابەتەیەن لێرە تاقیەکەنەوە.